بەناوی خوای گەورە و میرەبان. ئازیزانم سڵاوتان لێبێت، خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێ لە گەشتی شیکاری وەرزشی لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویست پێک دەگەینەوە. لە باسکردنی چامپیۆنزلیگ و دەرەنجامەکانی یەکەم یاری خشتەی نوێ و شێوازی نوێ کە تەواو چووە شەست شێوازی خول و ئەمڕۆ لەبەردەم دوو یاریداین کە باسی لێوە بکەین، ئەویش ڕوبەڕبوونەوەی ئینتەر میلان و مانچستەر سیتی و هەروەها ڕوبەڕبوونەوەی پاریس سەنجەرمان و جیرۆنا، کە ئەم دوو یارییە دوو ڕوبەڕبوونەوەی تایبەت دەبن بۆی کە قسەیەکی تەواوی لەسەر بکەین. لە ئەنجامەکانی دوێنێ، تیپە براوەکانی دوێنێ بریتی بوون لە یانەکانی یۆڤانتۆس، ئەستۆن ڤێلا، ڕیاڵ مەدرید و هەروەها لێڤەرپوڵ، کە ئەمە لە گرنگترین ئەو سەرکەوتنانە بوون. سپۆرت سەرکەوتنی بایرن میونخ و سپۆرتینگ لیشبۆنەش لەولاوە بۆ سێ کە ئەمانیش بەهەمان شێوە سەرکەوتنیان تۆمار کرد. واتە یەکەم ڕۆژی یارەکان هیچ یاریەک بەبێ گۆڵ کۆتایی نەهات و هیچ یاریکیش بە یەکسانبوون کۆتایی نەهات، هەموو یارەکان سەرکەوتن بوو و یانەکانی یۆڤانتۆس و ڕیاڵ مەدرید و بایرن میونخ و سپۆرتینگ لیشبۆنە لە یاریگای خۆیاندا براوە بوون، یانەکانی ئەستۆن ڤێلا و لێڤەرپوڵ لە دەرەوەی یاریگای خۆیان براوە بوون، یانەکانی میلان و یانگ بۆیس لە نێو یاریگای خۆیاندا دوو تیپی دۆڕاو بوون لە ئەم بارودۆخەدا. پێش ئەوەی دەست بکەم بە قسەکردن لەسەر چامپیۆنزلیگ، پێش ئەوەی هیچ شتێک بڵێم لەسەر یارەکانی ئەمشەو، حەز دەکەم کۆمەڵێ خاڵی دیکە ئاماژە پێ بکەم وەک هەموو بەرنامەیەکی دیکە. کوان محامەکانی دانیالی دەڕۆسی؟ کوان ئەوانەی بۆ ڕق و کینە لە پاش دوورخستنەوەی مۆرینۆ لە ڕانەرایەتی ڕۆما بە page و بە account و بە شیکردنەوە و بە یەعنی بە هەموو شتێ کەوتنە رەخنەگرتن لە هاندەرانی مۆرینۆ و لە هاندەرانی رۆما و لەوانەی کە لایەنگرن و لەوانەی لایەنگر نین و فەلسەفەیان لێیە سەبارەت بە دیڕۆسی و شێوازی یاریکردنی دیڕۆسی و چی گۆڕیوە و چی نەگۆڕیوە و داهاتووی چییە و ئەمەی چییە و ئەوەی چییە و من کەسیشیان بە هێندەی من هاندەری دی ڕۆسی نەبوون و سەرسام نەبوون بە دی ڕۆسی و من یەکێک لەو یاریزانەی ناوەندی ئیتاڵیا کە زۆر زۆر عاشقی بووم ئەم دانیالی دی ڕۆسیە بێ، بەڵام من پاریشی لەسەر بێ هەمیشە ئەوەم وتووە هەڵسەنگاندن نابێ بەم زوویە بکرێ، خوێندنەوە نە یعنی ئێستاش زۆر هاوڕێ گلەیەوەم لێکەن، تەنانەت کاک هیوا کە هاوڕێیەکی ئەزیزە هەمیشە نامەم بۆ نێرێ ئەڵێ تۆ بۆ لەسەر چێڵسی بۆ بۆ و تیپانەی تر هەڵسەنگاندنەکەی بۆ چێڵسی نایکەی، بۆ چێڵسی تا ئێستا لەگەڵ مارێسکایا نایکەی. بەڵێ من موجازەفەم هەیە بەوەی کە تیپێکی بۆ نمونە چوارەمی وەرزی رابردوو کۆمەڵێ تێبینی تیاگەم، بۆ نمونە پێشبینیەکەم لەوەی ئەمساڵ یەکەم بێ یا دووەم بێ و تا ڕادەیەک پێکێ و نایپێکێ و غەڵەتەکەین و یعنی ئەمە مانەمانەیە بەمە موجازەفەیە، بەڵام وەکو ئەوەی کە تۆ هەڵسەنگاندنی ڕانەرکەی بی ئەفزەلێتی دیڕۆسی زۆر هەبوون، تاوان کاڵێم زۆر هەبوون، هەر خۆتانە ئاوا بگەڕێنەوانێ دوور نییە هەمووی 4 مانگ پێش ئێستا، 3 مانگ پێش ئێستاکە ستایشەکانی دیڕۆسی و وەسفەکانی دیڕۆسی و عەبقەرێتی دیڕۆسی و گەیشتن بە لوتکەی دیڕۆسی و خۆتان شاهید بن لەسەری، من یعنی کەست بۆ تهدید ناکەم. ئەوە دیڕۆسی لە پۆستی ڕانەرایەتی ڕۆما دوورخرایەوە لەسەر چی؟ لەسەر چوار یاری. مەرج نییە ئەو ڕاهێنەرەی دوورەخرێتەوە لە بارودۆخێکی خراپدا بێ یاخود تیپەکە لە سەرەنجامی خراپ دووری بخاتەوە. و مەرج نییە ڕاهێنەرێک کە سێ یاری بردوانێ تۆ بی بیکەی بە شامی شەریف. من ئێستش ئەوەی هانزە فلێک هاتووم پێنج یاری بردوێتەوە ئەو پەڕی ستایشیەکەم کە کۆمەڵێ شتی گۆڕیوە لە بەرشەلۆنەیە، نەهاتووم بەرشەلۆنە و لێ بکەم بڵێم وەڵا تا ئێستا لە بەرنامەیەکە من پێم نەوتون وەڵا چاڤی خراپ بوو، تەنانەت هاوڕێیەکیش لە comment ا بۆی نووسیبووم لەوەی کە بۆ دانی پیانانێن کە بڵێن چاڤی خراپ بوو لە مستەوای بەرشەلۆنەیە نەبووە. ئێستەشی لەسەر بێ من وتومە من ئێستا ناتوانم ئەو هەڵسەنگاندنە بکەم، ناتوانم ئەو بێ ڕێزیە بەرامبەر بە مێژووی کارکردنی چاڤی بکەم کە پشتی بەستەوە بە قوتابخانەی لاماسیا کە نازناوی لیگەی بردەوە، نازناوی سوپەر کەپیشی بردەوە، بەڵکو پێویستەکە سەیری کۆتایی وەرز کەم و شتەکان زیاتر ببینم، ئەو کاتە توانم بڵێم وەڵا هانز فلیک ئەمە کارە شیاوەکانی بوو بۆ بەرشەلۆنە، وەڵا چاڤی لە جێی خۆیدا نەبوو. خۆی ڕاستە ئەهەمیەتێک نامێن لە شتەکە بۆ تەوەقوع دەربڕین شتێکی باشە، بەڵام مەبەستم لە چییە؟ مەبەستم لەوەیە تێ مەکەون بە هەڵسەنگاندنی ناتەندروست، تێ مەکەون بۆی کە لەگەڵ ئاهەنگەکەیا خەریکی سەرچۆپی گێڕانن و لەگەڵ ئەوەی کە بوو بە شیوەن و تەعزیەش دیار نامێنن و کپ ئەبن و هیچ هیچێ لە گۆڕێ نییە. نا. وەرزش بەو جۆرە نییە دڵنیابن. من بۆیە هەمیشە ئەم تێبینیانە ئەیەم لەبەرئەوەی من حەز دەکەم بە ڕق و کینەوە وەرزش نەکەین و بە جوانی وەرزش بکەین ئەوەتا من دی ڕۆسی دوورخراوەتەوە وەکو خۆم پێم ناخۆشە لە دڵەوە وەکو خۆم پێم وایە دا من ئێستەش بۆ ناگلیزمان نیگەران بۆ ناگلیزمان نیگەرانم لەبەری ڕاهێنەرێکی لاوە چاوەڕێی داهاتوویەکی زۆر زۆر گەشتری لێکرا بەڵام هەر زوو ئەرکی بایرن و و دواتر دوورخستنەوەی بایرن نانا بەسەریا و ئەرکی ئەڵمانیاش و ئێستا مقۆ مقۆی گلەی و گازندەی ئەڵمانیاشیان ناوە بەسەریا کە گەر بێت و لە ئەڵمانیا لە مۆندیالی 2026 هیچ ئەنجامێکی نەبێ ئەو کاتە ناگلیزمان دوور دەخرێتەوە ڕانەرێکی تر دانێ ئەی داهاتووی ئەم ڕانەرە گەنجە بە کوێ گەی لەبەرئەوە شتەکان step by step بڕۆن زۆر زۆر باشترە وەک لەو دۆخە. ئەمە سەبارەت بەوەی کە کاتێک شیکاری بۆ تیپێک ناکەین تێبگەین لەوە و کاتێکیش کە ناڵێین تیپێک کە تۆ پێم ئەڵێی ئەڵێی ئەمساڵ ئەو چییەکە من نەگەیشتوومەتەوە بڕیار من حەز ناگەم قسە هەر فڕێی بەم من حەز ناگەم ئەو بابەتانەی کە دەیڵێم بابەتێ بێ کە بۆ وروژاندن بێ بۆ بۆ ئەکتیڤی بی نا من حەزەکەم ئەو قسەی کە دەیکەم واقعی بێ سەبارەت بە بردنەوەی ڕیاڵ مەدید لە شتوتگارت و و سەرکەوتنێکی گەورەی بایرن کە گەورەترین ئەنجامی چامپیۆنزلیگی بەدەستهێنا و دەرکەوتنی یوڤە لە یەکەم یاریە لە ڕیاڵ مەدریدەوە دەست پێ دەکەم. ڕیاڵ مەدرید وەکو ڕانەرەکەی دەڵێت تا ئێستا ریاڵ مەدید یاریکردنی خۆی پێشکەش ناکا ئەبێت باشتر بێت. ریاڵ مەدرید لە رووی دروستکردنی هەل گۆل تۆمارکردنەوانی هیچ کێشەیەکی نییە. هەموو یاریە چوار پێنج هەلی راستەقینە دروست دەکات. ئیتر بە زیادەڕەوی مباپی، بە ئیستفزازی ڤینیسیۆس جۆنیۆر، بە کەمتەرخەمی رۆدریگۆ، بەمانە هەلەکان لەدەست دەچن، یاوەکو ریاڵ مەدرید لە رووی هێرشکردنەوە کێشەی نیە، بەڵام ریاڵ مەدرید کێشەی گۆڵ لێکرانی هەیە لەبەری تەمەرکوزی هێڵی بەرگری و ناوەند وەکو پێویست نیە. غیابی تۆنی من من پێم وتون وتومە ریاڵ مەدرید ئەو ئەنجامانەی کە بەدەستی هێناوە ریمۆنتاداکان لە دوای دانیشاندنی کرۆسەوە کردوێتی لە ماوەی رابردوو، بەڵام کرۆس ئەو یاریزانە بوو کە لە ماوەی 60 خولەکدا یاری ریاڵ مەدریدی راگرت و کەمترین ماندووبوونی تووشی یاریزانەکانە کرد، تۆپی کە لای خۆی دەهێشتەوە و باشترین ڕێگە چارەسەرەکانی گۆڵکردنی دەدۆزییەوانێ. بەڵام ئێستا ریاڵ مەدید لە خولەکی یەکەوانێ یاریزانەکانی پێویستیان بە جودێکی زۆرە، پێویستیان بە ماندووبوونی زۆرە لەبەرەی غیابی و یاریزانیان هەیە. زۆر هاوڕێ دەپرسن یعنی بۆ نمونە ئەیانەوێ هەمووی ئەوانەی وەکو وەرزی رابردوو من وەرزی رابردووش ریال مەدرید یاری یۆنیۆن بەرلین یەکەم یاری بینیتان دەقەی 93 بوو چوار بوو بێلینگام گۆڵی بردنەوەی کرد لە یۆنیۆن بەرلین تاوان تیپە ئەڵمانەکان شێواز یاریکردنی gegenpress ئێستا لە ئەڵمانیا تەواو باڵی کێشاوە بەسەریا و ئەم شێوازە زۆر زۆر مەترسیدارە بۆ هەر تیپێک کە لە تاکتیک حاڵی بێ، بە تایبەتی هۆنیس کە ئەم تیپەی بە باشی دروست کردووە لە ماوەی سێ ساڵی ڕابردوو و لەو کاتەوەی کە لە پلە دووەوە هاتوون. مەبەستم لە چییە؟ پاریش ڕیاڵ مەدید یاری یۆنیۆن بەرلین بە ئەنجامێکی شەرمەزارکەر بردیەوە لە کۆتا ساتەکان بردیەوە. لە کۆتاییا چی بوو؟ لە کۆتاییا ڕیاڵ مەدید نازناوەکەی بردەوە. ئەی دوای ئەو یارییە چی بوو؟ دوای ئەو یارییە ڕیاڵ مەدرید کرا بە پۆڕی خۆ ئەمە کەی تیپە و ئەمە کەی مودەڕیبە و ئەم ڕایەنەرە ئەبێ وابێ و ئەم تیپە ئەبێ وابێ و تازە لێبۆتەوە و بەدیلی بنزیمەی نەکڕیوە پۆز لێیە ڕیاڵ مەدرید هیچی بۆ بەڕێوە ناچێ و من نامەوێ بکەومە ئەو غەڵەتانەوە. ڕیاڵ مەدرید ئەوە پێکانی دیفاعیە بوو نیوەی وەرز بزانە چۆن پەکیەکەوێ و چۆن وای لێ و چۆن وابێ و چۆن وابێ نا ئێمە ئەم هەڵەیە ناکەین بەڵام ئەوە باس دەکەین ڕیاڵ مەدرید لە ڕووی تەنزیمی بەرگرییەوانەی کێشەی هەیە. ڕیاڵ مەدرید لە دوای کروسۆ لە ڕووی ڕێکخستنی ناوەند، تەمەرکوزی چوامینی و ڤاڵڤێردی و و دروستبوونی هێرشی پێچەوانە لەسەر ڕیاڵ مەدرید و ڕاکێشانی ڕیاڵ مەدرید بۆ نیوە یاریگای تیپی بەرامبەر زۆر ئاسانە. ئەمانە کێشەن ئەبێ چارەسەر بکرێن. زیادەڕەوی مباپێ لەو تۆپانەی وەری دەگرێت دیسان کێشەیە. زیادەڕەویکردنی ڤینیسۆس جۆنیۆر و کێشە دروستکردنی لەگەڵ داوەر و لەگەڵ یاریزانانی رکابەر و لەگەڵ هاندەرانی تیپی بەرامبەر،. ئەمە کێشەیە بۆ ڕیاڵ مەدرید ئەبێ چارەسەری بکا. ئەمانە کێشەن نەک ئەوەی تۆ سێ یاری بردۆتەوە دوو یاری یەکسان بی ئەمە کێشە بێ یا یاری چامپیۆنزلیگ لەگەڵ شتوتگاردا نەوتوانیەوە بێزی دەرکەوی لەگەڵ شتوتگاردا ئەمە کێشە نە کێشەکان بابەتێکی دیکەی ئێمە و هەڵەیە ناکەین بڵین وەڵا کاکە ئیتر دەستی لێ بشۆ ئەمەوە ئەوە دوای کۆتایی وەرز کە ڕیاڵ مەدید هاو نازناوی چامپیۆنزلیگ یا لیگەی بردەوانێ ئنجا بێینەوە سەر شاشە بکەوینەوە وەسف و ستایش و وەڵا ڕیاڵ مەدید وای کرد و ئەمەی کرد و ئەمەی کرد و ئەمەی کرد نا نا ئەمە نا ئەوە بەڵێ شتوتگارد ئەمشەو کۆمەڵێ خاڵی لاوازی زۆر باشی بۆ ڕیاڵ مەدرید دەرکرد. یەکێک لەو خاڵە لاوازانەی کە من بەدیم کرد زوو سەرکەوتنی یاریزانەکانی ڕیاڵ مەدرید بوو بۆ نێویاریگای تیپی ڕکابەر و ئەو شێوازەی شتوتگارد ئەو ڕاکێشانەی شتوتگارد تەتبیقی کرد وای کرد کە چەندین کەڕەت ئینفیراد لەسەر ڕیاڵ مەدرید دروست بێ وەکو بینیشتان تیبۆ کۆرتوا باشترین یاریزانی یارەکەش دیاریکرا. کە چەندین هێرشی مەترسیداری گێڕایەوە کەواتە تاوان شتوتگارد زۆر ناوازە دەرکەوە ئەمشەو ناحەقیە بەرامبەر بە شتوتگارد کە ئەمشەو ستایشی نەکەی بەرامبەرەوە ئاستی پێشکەشی کرد بەڵام ئیتر هەلەکان لە دەست بران کە مەزمونی یاریزانەکان دایمەها ئەزمون زۆر زۆر گرنگترە لە تاکتیک ئەزمون ئەوەندەی ئەزمون فریاتەکەی تاکتیکی یاری فریاو ناکەوە بابزان کە ئەزموون پەیوەندی بە تەکنیکی و یاریزانانەوەیە کە جێبەجێیەکەن لە یاریگای ئەمشەو شتوتگارت بەوە دۆڕا ئەگنا وەکو حاڵەتی دیکە زۆر زۆر باش ببورن زۆر زۆر باش ڕوبەڕووی ریال مەدرید بۆوان هەیە لەوەی کە مامەڵە لەگەڵ ریال مەدریدا بکە. جا مەبەستی من لە چییە؟ شتوتگارت ئەمشەو لە ڕاکێشانی ڕیاڵ مەدریدا زۆر بە ئاسانی ڕیاڵ مەدریدی ڕادەکێشا نیوە یاریگای خۆی و زۆر بە ئاسانی بە چوامینی و ڤاڵڤێردی و بێلینگامی وت وتی ئێوە لێکتێگەیشتنتان نییە لە ناوەندا و پەرتەوازەییەکتان تێدایە پێویستەکا کە چارەسەری کەن چونکە گەر بەم جۆرە بڕۆن لەم وەرزەدا ئێوە تووشی قەیرانی گەورە ئەبنەوانە و شتوتگارت پێی وتین کە ڤینیسیۆس جۆنیۆر و مباپێ زیادەڕەوی زۆر بە تۆپەوەکەن و ئەگەر مەجالیشیان هەبێ و تۆپیشیان بۆ بێتەوانێ بەهۆی ئەو زیادەڕەویەی کەن ناتوان گۆڵ تۆمار بکەن کەواتە دڵنیابن لەوەی ئەم ڕاهێنەرانە ڕاوێژکاری گەورەیان لە پشتەوەی و پاش هەر یارییەک خاڵە لاوازەکانیان بۆ دیاریەکرێ و ئەو شتانەی کە جێی سەرنج بۆ دیاری دەکرێت و لەسەر ئەمەوە ڕوونکردنەوە دەدرێت و لەسەر ئەمەوە بارودۆخەکە شی دەکرێتەوە. ئێمە کارە ڕاستەکە دەکەین لەوەی کە بەڵێ ڕیاڵ مەدرید کۆمەڵێ خاڵی لاوازی هەیە دەبێت چارەسەریکە بەڵێ شتوتگارت شەوی ڕابردوو تەکتیکیەن لە ڕیاڵ مەدرید باشتر دەرکەوت دەیزانی یعنی ئەو جڵەوی یارەکەی گرتە دەست. ئەو وای دەکرد کە یاری بە ئاڕاستەی خۆیا بڕوا، بە هەوڵی خۆیا بڕوا. بەڵام نابێ ئەوەش لە یاد کەی هەموو کات ئەو تیپەی کە لە گێمی دووەما مەترسیدارترین تیپە، تیپەکەی کارلۆ ئەنشلۆتییە. یانی ڕیاڵ مەدریدە کە لە گێمی دووەم ڕیاڵ مەدرید دەزانێت چۆن یارەکان کۆتایی پێ بێنێ. ئەمە ئەو تێبینیانە بوو کە من لەسەر ڕیاڵ مەدریدم بوو. سەبارەت بە بایرن، بایرن دەگەڵ کۆمپانی تاوان من تاوەکو ئێستا سەیری 90 خولەکی بایرنم نەکردووە با ڕاستگۆیانە گفتوگۆ بکەین پێکەوە بەڵام ئەنجامەکانی بایرن تۆقێنەرن گۆڵکارەکانی بایرن مەترسیدارن و بەشداریکردنی یاریزانەکانی لە گۆڵکردنیا بۆ بایرن شتێکی ناوازەیە و بۆ کۆمپانی شتێکی ناوازەیە. شەوی ڕابردوو کۆمپانی گەورەترین ئەنجامی دەستەبەر کرد، بەڵام لەگەڵیشیدا دوو گۆڵی لێ تۆمار کرا وەکو خۆشی ئاماژەی پێکرد. ئەو دوو گۆڵە بۆ خۆیان زۆر خراپ بوو، پێویستەکە باش و باشتر بن. بەس ئیشاڵا لە یارەکانی داهاتوو زیاتر دانیشم بە دیار بایرنەوە و زیاتر وردەبمەوە لە بایرن و من ئێستا دەتوانم 10 خولەک لەسەر بایرن بۆ قسە قسە و بۆ بکەم بڵێم ئۆلیسە وا یاریەکە هاریکین وا گۆڵەکە ئەمە وا گۆڵەکە لە کاتێکا نەشم بینیوە بەس ئەزانم ئۆلیسێ دوو گۆڵی کردووە زام ڕۆڵێکی باشیە بۆ زام هاریکین rating ێکی باشی وەرگرتووە چوار گۆڵی تۆمار کردووە بەڵام وەڵای بینەری 90 خولەکی یارەکەی نەبووم لەبەرئەوە من خۆم نایەم لە باسکردنی شتێک کە سەیرم نەکردبێ و بەتایبەت بە دیارەوە دانیشتبم بەڵام بەرحاڵ بایرنی کۆمپانی ئەنجامەکانی پێمانەڵێ دانیشە بە دیارەوە ئەنجامەکانی پێمانەڵێ پێویستەکە کاتێکی بۆ تەرخانکەی بۆی کە. بۆچوونی خۆمان و هەڵسەنگاندنی خۆمان بۆ بایرن نیشان بدەین لەوەی کە چۆن ڕوبەڕوو دەبێتەوە و هەروەها لە ئەنجامەکانی دیکەش بردنەوەی یۆڤانتۆس لە ئایندۆڤنی هۆڵندی کە تیپەکەی تیاگۆ مۆتا بە ئاستێکی زۆر بەرزەوە دەرکەوت و بە شێوەیەکی بەهێز ڕوبەڕوو بۆ باسی یارەکانی ئەمڕۆوەکەم بەڵام یەمە لای کۆمنتەکان پاش باسکردنی جارێکی دیکە میلان باش یاری کرد، جارێکی دیکە میلان وەستانی مەزبوت بوو، جارێکی کە میلان یعنی دەویست هەوڵی دەدا لەگەڵ لیڤەرپوڵا باڵا دەست بێ، بەڵام ئەوە میلانە کە خاڵی لاوازی هێڵی بەرگریە، کە خاڵی لاوازی وەستانی بەرگریکارەکانە. ئێوە دیقەت بدەن ئەو دوو گۆڵی لە میلان تۆمارەکرێ. لە کاتێکا دەستپێکێکی باش خولەکی سێی سەرەتای یارەکە گۆڵ تۆمارەکا بەڵام سەیری گۆڵەکەی کۆناتی و ڤاندایکەن کە چەند بە ئاسانی تۆمارەکەن و چەند بە ئاسانی هەستان لە نێو بەرگری کاران و لە بەردەم گۆڵپارێزی میلاندا دەکەن و توانیان دوو گۆڵ تۆمار بکەن لەو game ەدا و game ی دومیش ئەنجامەکان یەکلا کردەوە. لیڤەرپوڵ و ئارنی سڵۆت کوتمان ئەنجامی نۆتنگام فۆرست ئەنجامێکی چاوەڕوان نەکراو بوو بە دیاوی تر هەنێ جار تۆ لە وەرزەکە یاریە دوو یاری وات لێ تووشە بێ بەڵام کۆی گشتی تیپەکە لیڤەرپوڵ بە باشی بەرامبەر میلان دەرکەو و میلان و فۆنسیکا جارێک تر لەبەردەم 80,000 هاندەران نەیانتوانی قەدری ناوی میلان بگرن مێژووی یانەی میلان بپارێزن و کەرەسەی میلان کەرەسەی خراپ نییە کەرەسەکانی باشن بەڵام ئەم ڕانەرش لەگەڵم یاریزانانە تاوەکو دەگونجێ وەکو یاریکردن من وەکو شێوازی یاریکردن فۆنسیکام زۆر بەدڵە، مامەڵەیەکی تەندروست بە تیپەکەی ئەکا و هەوڵ دەدا باشترین ئاست لە یاریزانەکانی دەرکا، بەڵام کاتێک تۆ ئەمە کەمتەرخەمی ڕاهێنەر نییە ئەزیزەکەم. هەموو یاریزانێک لە کاتی کۆرناڵەکانە پێویستە یاریزانی خۆی ڕابگرێ وەکو چۆن ئەو هاتووە سەر لێبدا تۆ بۆ ڕاگیرای بۆ دانراوی کە نەیەڵی ئەو سەر لێبدا. ئێ مڕاقەبەیە لەبەردەم گۆڵپارێزە یعنی فۆنسیکا چی تاوانیەتی کۆناتی لەبەردەم تۆمۆری و لەبەردەم مانیانە هەڵدەستێت سەر ئاراستەی گۆڵەکە بە بێوەی کەس مەترسیەکی لەسەر دروستکا بە بێوەی تانیشن ڕوبەڕوبنەوە گۆڵ یەکسانبوون تۆمارەکاتەوە ئەمە تاوانی فۆنسیکا نییە ڤاندایک یەتە زاویەی نزیک لە نێو بەرگریکارەکانی میلانا و تۆمۆری و فۆفانا لەولا خەریکن بە کۆناتیەوە دوو یاریزان خەریکی یەک یاریزانە و لەملا ڤاندایک ئیهمال کراوە کە یەکێکە لە خاوەن لێدانە سەرەکان یەک گۆڵی دووەم تۆمارەکا ماینانیش تەنها موشاهیدە وەکو من و تۆ. ئەمانە هەڵەی ڕایەنەر نین تۆ بێی بیانوو بە ڕایەنەر بگری. ئەگەر ڕایەنەر گۆڵی تۆمار نەکردو ئەگەر ڕایەنەر هەوڵی بۆ گۆڵ نەداوە گەر ڕایەنەر یعنی محاولەی نەبۆ لە یاریەکەدا تۆ توانین ئەمە ڕەخنە بەڵام ئەم گۆڵانە بە هەڵەی تاکی یاریزانەکان کراون بۆیە میلان ئەکرێت باشتر بێت بەڵام میلان تیپی ئەنجام نییە ئەمە ئەمە واقعەکەیە لەسەر فۆنسیکا بە تایبەتی لە وەرزی ئەمساڵە میلان بۆ ئەنجام هەوڵ نادا بەڵکو تەنها دەیەوێت یەکەم وەرزی فۆنسیکا تاقی بکاتەوە تاوی بزانێت لە وەرزی داهاتوو چی دەکا بەڵێ گرێبەستی بۆ واژوو کراوە بەڵێ کۆمەڵە یاریزانی بۆ هێنراوە لەوانە مۆراتا لەوانە فۆفانا لەوانە پاڤلۆڤیچ لەوانە ئیمرسۆن ڕۆیاڵ کە ئەمانە هەموو کەلێنانن کە میلان هەیەتی بەڵام ئیتر کەی متمانەی بە کەی پێکهاتەی سەرەکی وەرەگرێ و کەی بە تەواوی خۆی یەکلاکاتەوە فۆنسیکا و ماوێتی وەکو وتیشم ئارنی سڵۆت لەسەر ڕێگەی تەندروستی خۆی دەڕوا و هیچ کێشەیەکی نییە و سات بە ساتیش باشتر دەبێت. مامۆستا داود دەڵێ ڕیاڵ بە بەخت بردیەوە ئیتر ڕیاڵ مەدید ئاوایە یاری دوو سێ چوار پێنج شەش ساڵێ دوو سێ چوار ئیتر ڕیاڵ مەدید ئاوایە هەمووی بە بەخت دەباتەوە مامۆستا گیان. کاک ئامانج ریاڵ مەدرید بە پلانی 4-4-2 بەشداری کرد، بەڵام لە ناو یارییا گۆڕرا بە 4-3-3، تەکتیکی یاریکردنی ریاڵ مەدرید تەکتیکێکی زۆر زۆر وردە، لەبەر جێگۆڕکێی یاریزانەکانی، لەبەر مواسەفات بەرزی یاریزانەکانی، کە لە هەموو هێرشێکا ریاڵ مەدرید پلانێکی نوێ یاری پێدەکات و بە پلانێکی نوێ بەشداری دەکات، 4-2-3-1 تەتبیق ئەکات، 4-4-2 تەتبیق ئەکات، 4-3-3 تەتبیق ئەکات، 4-1-4-1 تەتبیق ئەکات، یەعنی ریاڵ مەدرید هەموو ئەم پلانانە لەناو ڕێکخستنی هێرشێکا تەتبیق ئەکا، بەڵام بەهۆی ئەوەی کە زۆر نامێنێتەوە لەسەر پلانێکی یاریکردن لە تۆ وایە کە پلانێکی لە تۆ پلانێکی دیاریکراو نییە. کاگاکۆ قسەی دڵی زۆرانت کرد وەڵام من قسەی حەقەکەم کاگاکۆ پەیوەندی بەوە نییە کە قسەی دڵی ئەم یا ئەو بکەم من قسەی حەقەکەم چۆن؟ کە وەرزی ڕابردوو مۆرینۆ لە ڕانێرایەتی ڕۆما لابرا، هاتم باسی دەستکەوتەکانیم کردەوە، لەگەڵیشا وتم ئەنجامەکانت خراپە، ئامانجی ڕۆما و پەرە پێنەداوە، گەشەو بە ڕۆما نەکردووە، دەبێت دوورکەویتەوە و نەهاتم شەلم کوێرم ناپارێزم دابارمە سەر مۆرینۆ و ڕۆما. بۆ هەمان شێوە بۆ ئێستەش عەینەن قسە ئەکەم و ئەو کاتەی کە ئەوانیش وایان کردووە ئێستا پێیان ئەڵێمەوە دە وەرنەوانێ ساحەکە بە هەمان شێوە دەنگ و ڕەنگتان ئەبێت چونکە زۆر گرنگە تۆ لە کاتی شیاوە قسەی خۆت بکەی و لە کاتی شیاوە قسەی خۆتت دەبێ بەشکە نەکەویتە هەڵەوە. کاک شیروان بەڵێ ڕیاڵ مەدرید کێشەی هەیە بەڵام کێشەکانی وردەکاری بچووکە کە ئەکرێت چارەسەر بکرێت. کاک ئاکۆ ئەڵێ هۆکاری پشتنەبەستن بە نونێز لەلایەن سڵۆتەوە چییە؟ ئەی نونێز وەک داهاتووی لیڤەرپوڵ سەیر نەدەکرا؟ ئێستاش من پێ دەڵێم نونێز داهاتووی لیڤەرپوڵە بەڵام جارێ سەرەتای وەرزە ئەوەیە کە جۆتا وە سێ چوار یاریە جۆتا کە یاریەکە وەکو پێویست دەرنەکەوتووە ئیتر وردە وردە نونێز دەرفەتی یاریکردن ئێمە سەرەتا یاریمان نەبوو نونێز هەر بەشداری ناکرێ ئێستا 30 خولەکی کۆتایی بەشداریەکە وردە وردە ئەگەر جۆتا و perfect ی تیا نەبێ و مواسەفاتی تیا نەبێ کە سڵۆت پشتی پێ بەستێ دڵنیابە لەوەی نونێز پێگەی سەرەکی وەردەگرێتەوە. کاک هاوکار سەرنجێکی جوانی هەیە ئەڵێ ئەنشڵۆتی ئەونەی خەریکی گونجاندنی مباپێ پێگاتەکەی بیرچۆتەوە کە گرنگیان پێ بدا تەبعەن ئەمە تێبینیەکی زۆر زۆر ڕاستە لەبەرەی ئێستە ئەوەی کە زۆر زۆر لە ڕیاڵ مەدریدا دیارە گونجاندنی مباپێ و دەرکەوتنی مباپێ دەست خۆش کاک هاوکار کە ئەمە خاڵێکی زۆر گرنگە و ڕاهێنەر ئیشێکی زۆری لەسەر دەکا و ئەمەش وا دەکات کە ئەوەندە ئیش لەسەر ئەمە بکەی کەمتەرخەمی لەوەی ترا ڕووبدا، تێبینیەکی زۆر مەنتقیە. کاک عەلی ئەڵێ ڤینیسیۆس ئاستی خراپ بوو نازانم بۆ یاری بە لوکاس ڤاسکێز دەکەن لە باڵی ڕاست زۆر هەڵەی کرد لە یارەکەدا، کاکە گیان دڵی بەرگری نیە ڕیاڵ مەدرید میلیتاویش وەکو پێویست ئامادە نەبوو بینی و جێمی دووەم بارودۆخەکەی ڕێک کردەوانێ و بە بەشداری پێکردنی میلیتاو بەڵام کە نەبوو ناچارە کارفاخالی لەوێ یاری پێ دەکرد. کاک موحسینی ئەزیز یاری ئەمشەوی ئینتەر و سیتی زۆر خۆشە بەڵێ بە تەئکید. کاکە مستەر دەرباز ئەڵێ نازانم ئەو هاندەرانەی ڕیاڵ چێژی چی لەم یانەی وەردەگرن هەموویان بۆ نازناو بۆتن هاندەرانی ڕیاڵ مەدرید من ئەنجامم بۆ چی ئەگەر چێژ نابەخشێت ئەی کەواتە بۆ چاڤیتان دەرکرد لە ڕانەرایەتی بەرشلۆنە گەر ڕانەری بەرشلۆنەی؟ ئەی کەواتە بۆ کڵۆپ ڕانەرایەتی لیڤەرپوڵی بەجێهێشت خۆ ئەوپەڕی چێژی پێشکەشە کرد. باشە بایرن بۆ دەستبەرداری ناگلیسمان بوو ئەوپەڕی چێژی پێشکەشە کرد. یاری کە دۆڕانت بۆ چێژ سەیرەکەی کە برتەوانێ تۆ تیپی ئەنجامی وە بۆ ئەنجام هەوڵ دەدەی دڵنیابە لەوەی هەموو تیپێک ئەمێتی فلێک ئێستا کە ستایش ئەکرێ بۆ ئەنجامەکەی ستایش ئەکرێ ئنجە دواتر باسی ستایلی یاریکردنی ئەکرێ چاڤی ساڵێک لە بەرشلۆنە کە خولی ئیسپانی بردەوە کە سوپەر کەپی بردەوە یاری باشی نەکە بەڵام چونکە ئەنجامی هەبوو متمانەی پێبەخشرا بۆ ساڵی داهاتوو وانە خۆی زۆر گرنگە تیپ ئەنجام و چێژیە بێ وەکو ئەوەی کە ئەم پێنج یاریە بەرشەلۆنە هەیەتی ئەمە خاڵێکی زۆر جوانە و خاڵێکی زۆر بەهێزە و شانازیکی زۆر زۆر گەورەیە بەڵام لە کۆتاییە ئەوەی گرنگترە لە چێژ بەخشینەکە ئەنجامەکەی ئەوە گرنگترە بەڵام زۆر گرنگە وەکو وتم تیپ هەردوو خاڵەکەی بێ کاکە دەربازی ئەزیز. کاکە ژیوار ئەڵێ هیوادارم کۆمپانی بەردەوام بێت لە سیقەکردن بە ئۆلێس و حساب نەکردن بۆ سانێ ئێ تا ئێستا بەو جۆرەیە بەڵام با بزانین با یەک دوو یاری دانیشین بە دیار بایرنەوە بزانین خەریکی چییە بن کاکە ڕامان ئەڵێ مانچستەر سیتی تا ئێستا پێکهاتەی سەرەکی دیار نییە تازە گۆندۆگان هاتۆتەوە و گواردیۆلا ماوەی ڕابردوو ڕۆدری پێکان بۆ و تا ئێستا فۆدین لە کەش و هەوا و ئەو زەختەی یۆرۆ دەرنەچووە کە تێی کەوتووە کە گۆڵی تۆمار نەکردووە لە یۆرۆ و هێڵی بەرگری سیتی بۆی پێکانی چەند یاریزانێکەوە ماوە ماوە کەلێنی تێدەکەوێت واڵکەریش لە کەشوای لە دوای یۆرۆوە تا ئێستا نەیتوانیوە لەگەڵ ئەجوای پریمەرلیگا بگونجێتەوە و متمانەی گواردیۆلاشی بەدەست نەهێناوەتەوانێ ئەمانە کۆمەڵێ خاڵن کە تاوەکو ئێستا لە سیتیا ماونەتەوانێ بە تەمومژاوی بۆیە و خۆتان ئەزانن کەیسی دادگایەکەی سیتیش ڕۆژی دووشەممە دەستی پێکرد و ماوەی دوو مانگ دەخایەنێت دوای دوو مانگ تۆمەتەکان هەمووی یەکلا ئەبێتەوانێ لەوەی کە چییە و چی نییە بتەوێ و نەتەوێ ئەمەش سترێسێکە لەسەر تیپەکە بەڵام لە کۆتایە سیتی ڕانەرێکی perfect ی هەیە و سیتی تیپێکی بەهێزی هەیە. کە دەتوانێت مامەلە لەگەڵ دۆخەکانا بکا، بۆیە ئەم حاڵەتانەشی کە من بۆم باس کردی ئاساییە کە سیتی تاوەکو ئێستا پێکهاتەی سەرەکی یەکلا نەکردۆتەوە. نا کاک محەممەد ئێندریک شایانی سەرەکی بوون نییە. کاک مستەر دەرباز ئەڵێ وەڵا ڕیاڵ شایستەی سەرکەوتن نەبوو. کاک هیوا ئەڵێ برا کۆمپانی ئاست و ئەنجامی یانەکەی من سەری لێ دەرناکەم تا ئێستەم پێی سەرسام ئایا زیرەکی خۆیەتی یان یاریزانەکان بەدڵ یاری بۆ دەکەن لە کاتێکدا CV ئەم کوڕە بەس یانەی بێرنلیە یانیش جارێ زووە بۆ قسەکردن بە دەرێن وەڵا بە تەئکید زووە بۆ قسەکردن لەسەر کۆمپانی چونکە بایرن کێشەی ئەم سەرەتا و شتانی نەبوو وا مەبینە تۆخێڵ وەرزی ڕابردوو کێشەکە گەورە بوو بایرن نا بایرن هەموو ساڵێ بە دەستکەوت بووە نازناوی ئەڵمانیا ئەمانەی یەکلا کردووە تۆ قۆناغی کۆمەڵەکان هەر یاری نەدۆڕان هەموو یاریەکانی بردوانێ ئەم کێشانەی نەبووە ئێمە ناتوانین ئێستا ئەم بارودۆخە لەسەر کۆمپانی بڵێین. کاکە ڕەواڵێ هۆکاری بوونی میلان چی بوو لە دوای گۆڵەکە بۆ لە کەشوهەوای یاری نەمانایە تەکتیکی لیڤەرپوڵ بوو یان فۆنسیکا خەتابارە؟ نا تەکتیکی لیڤەرپوڵ پلانێکی زۆر بەرزە لیڤەرپوڵ تیپە خنکێنێ ئەم شێواز یاریکردنەی ئارنی سڵۆت خنکاندنی تیپە دڵنیابە لەوە بەڵام میلان خۆشی تووشی shock هات بۆ ئەنجامە بۆیە بارودۆخەکەی بۆ ڕێک نەبەوە. کاک ئامانج ئەڵێ یاریزانەکانی ڕیاڵ بە ئەزموون بردیانەوە نەک بە تاکتیکی ئەنچیلۆتی ئەمە پرسیارە یا وەڵامی خۆتە نازانم نیشانەیەکی پرسیارە داناوە تەبان ئەزموون لە لەوە دەرەکەوێت هێرشی هەڵگەڕاوە تاکتیکی ئەنشلۆتی یەکەم یاریزانانە پەیڕەوی کەن وە گۆڵی یەکەمی ڕیاڵ مەدریدی هێرشی هەڵگەڕاوە بوو دتۆ ڕەنگە بیکەی بە ئەزموونی یاریزانەکان بەڵام ئەنشلۆتی خۆی دوای یارەکەش وتی وتی ئێمە بەهۆی ئەو فشارەی شتوتگاری دیگەی کرد بڕیارماندا بە هێرشی ڕاستەوخۆ بتمانەوێ هێرش بکەینە سەر تیپی ڕکابەر و لەوەشا سەرکەوتوو بووین و گۆڵمان تۆمار کرد. کاکە هێمنی ئەزیزم سڵاو لە تۆش. کاک محەمەد کۆرتوا هۆکاری بەهێزی ڕیاڵ مەدریدە. دیدار هەورامی کاتی دوورخستنەوەی فۆنسیکا ناتۆ نەوەڵا فۆنسیکا یاریەکانی زۆر چێژبەخشە و یاریزانەکانی ئاستێکی زۆر بەرز و لوتکە پێشکەشەکەن ئەنجام چی ئەنجام گرنگ نییە ئەخە ئەمە کێشەکەیە. من دوێنێش بۆم باس کردنەوە کە باسەکری ئەڵێن چێژ بەخشین مهمە ئێ وڵا ڕیاڵ مەدرید میلان لەگەڵ پارمایە لەگەڵ تۆرینۆیە ئەو پەڕی ئاستی پێشکەش کرد ئەو پەڕی لوتکەی هێزی نیشان ئەو پەڕی چێژی یا بەیاری بەڵام یەکیانی یەکسان بوو یەکیانی دۆڕان هەر لە خولی ئیتالی ئەمە فشاری لەسەر میلان زیاد کردووە و یاری لیڤەرپوڵیشی بە دەستپێک بە دۆڕان دەست پێکرد خۆ سەرەتایەکی باشی لەگەڵ لیڤەرپوڵ هەبوو. چێژ کە ئەنجامت نەبوو ئەسڵی نییە. خۆهەڵخەڵەتاندنە و بیانوو دەر بیانوو هێنانەوەیە. بەڵێ باشترین شت ئەوەیە کە تۆ شێوازی یاریکردن و چێژبەخشینیشت هەبێ و لەگەڵیشیدا ئەنجامە هەبێ. ئەمە باشترین جۆریانە. بەڵام کە هەر نەبوو بژاردەکە یەک دانە بوو ئەنجامەکە گرنگترە تا چێژبەخشینەکە. ئەوە با مەعلوم بێ بۆ من بۆیە کاتی دوورخستنەوەی فۆنسیکا نەهاتووە. ئیشاڵا کاک هێمن بە سەرچاو من وەعدم ماوە وتم ئیتر بایەر ئەو ئەنجامانەی کە هاتوون ئەو ئەنجامە گەورانە شایانی ئەوەیە کە ئێمە کاتێک بین بە بایرن وە دانیشین سێری کەین کاتم بەرەو کۆتای ڕۆ یەک خولەکم ماوە بەداخەوە لەگەڵ کۆمنتەکانیەوە بەڕاستی کاتم زۆر لێ ڕۆی بەڵام دەڵێم دوو یاری ئەمشەو مانچستەر سیتی و ئینتەر میلان و کۆی گواردۆلا باسی کرد ئەمە یاری کۆتاییە سیناریۆی یاری کۆتاییە دووبارە بێتەوە تاقیکردنەوەی ئینتەر میلان پاش پاڵەوانبوونی ئیتالیا و دەرکەوتنەوەی هێزی لە چامپیۆنزلیگ لەم یاریەیە سەنگی مەحەکە بەڵێ ئینتەر میلان هەموو چەکێکی پێیە بەڵێ ئینتەر میلان لە ڕووی تاکتیکیەوە ئامادەیە بەڵێ ئینتەر میلان تەکنیکی بەرزی یاریزانەکانی لەبەردەستایە بەڵێ ئینتەر میلان هەموو کەرەسەیەکی پێیە بۆ ڕووبەڕووبوونەوەی مانچستەر سیتی و سیتی سەرەتای دەستپێکی بارودۆخەکەی ئاڵۆزە و لەبەردەم ئاستەنگیدایە، بۆیە یارییەکی زۆر قورس و تایبەتمەند و چێژبەخش دەبێت یاری ئەمشەوی مانچستەر سیتی و ئینتەر میلان و یەکێک لە یارەکانی دیکە پاریس سانجێرمان و جیرۆنایە جگە لە چوار یارەکەی دیکە کە پاریس سانجێرمان بە ڕابەرایەتی لویس ئینریکی و پاش ڕۆشتنی مباپێ خەریکی دروستکردنی تیپێکی بەکۆمەڵە لە بەرامبەردا جیرۆنا لە پاش ڕۆشتنی چوار یاریزانی سەرەکی تیپەکەی میشێڵ quality زۆر دابەزیوە و هێز و توانای زۆر دابەزیوە و ئەو جیرۆنایەی ڕابردوو نییە. ئەمشەو لوتکەی هێز لای مانچستەر سیتی و ئینتەر میلان و سبەی شەویش بەرشەلۆنە یەکەم تاقیکردنەوەی خۆی بەرامبەر مۆناکۆ ئەنجام دەدات و سەیری هانزی فلیک ئیشەکەی بزانین لە چامپیۆنزلیگیش چۆن مامەڵە ئەکا. شیکاری وەرزشی کۆتاییات، خواتان لەگەڵ.